ڕۆژەی تەواوکردنی ئینارەی بینی هەڵەبجە سیروانە. ئێمە سوپاسیان نەکەین جارێکی کە بە خێراتنیان نەکەین و لە هەمان کاتا لە دانیشتنێکی تایبەتە داوامان لێکردن کە ئێستا هەڵەبجە پارێزگایە و لەوە پێشتر هەم یەکێتی ئەوروپا هەم حکوومەتی ئەڵمانیش بەبەردەوام هاوکاریکی باشی پارێزگای هەڵەبجەی کردووە لە سەردەمی قەزابوونیا و ئێستا هەڵەبجە کە بۆتە پارێزگا. ئێمە پێمان خۆشە کە کۆنتاکتێکی بەردەوامان هەبێ و لەسەر ئاسی پارێزگا بوونی ئەم پارێزگایە تەعاملمان هەبێ لەگەڵ یەکتری. زۆر خۆشحاڵم کە جارێکی تراتمەوە هەڵەبجا ئەو بۆ یەکەم جارە وەکو نوێنەری یەکێتی ئەوروپا لێرم. وەکو جەنابی پارێزگار ئاماژی پێکرد هیوادارین کە ئەم پرۆژەیە یەکەم و کۆتا پرۆژە نەبێت لە نێوانماندا. ئەم پرۆژەی ئێوە کاوکاری بۆ و ئاوارانەی لە شارەکەیە دابین دەکەن جارێکی کەش جێگەی دەستخۆشیە کاوکاری زۆری ئاوارەکانتان کردووە. ئێمە ژۆکو یەکێتی ئەوروپا ئامادەین کاوکاری پارێزگاکەتان بکەین لە ڕێگەی ئەو لە قوبەشانەی کامانە بەتایبەت خودرا و هیوادارین بەردەوامبین لە هاوکاریکردن.